بە دروشمینا بۆ چارەنووسی نووسراو یەکەم پێشبڕکێی ئەدەبی ژنانی گەنجی ڕاپەڕین بە بابەتی ژنبوون دەست پێ دەکات. بۆ ئەوەی ژنان پێنووس بگرنە دەست بۆ نووسینی چارەنووسیان، ژنانی گەنجی ڕاپەڕین بە پێشەنگایەتی ژنانی گەنجی تێکۆشەر دەست بە پێشبڕکەی ئەدەبی لە نێوان بناری قەندیل، قەڵاتزێ، ڕانیە دەکرێت. پێشبڕکێکە مەقالە چیرۆک هەڵبەست لەخۆ دەگرێت. یەکەم پێشبڕکێ بۆ بیرهێنانەوە و کردنەوەی یادی شەهیدانی ژنی هەرێمی ڕاپەڕین بەڕێوە دەچێت. پێشبڕکێکە لە 10/11/2020 دەست پێ دەکات. تەنها ئەو ژنە گەنجانەی تەمەنیان لە نێوان 16 بۆ 28 ساڵە دەتوانن لەگەڵمان بەشدار بن. ئەو ژنانەی خواستی بەشداربوونیان هەیە دەتوانن تا 30/11/2020 بەرهەمەکانیان بنێرن بۆ کۆمیتەی ئامادەکار. ئامانجی ژنانی گەنج لەم پێشبڕکەیە بەم جۆرە پێناسە دەکرێت. چارەنووسی دیاریکراوی ژنانی ناو کۆمەلگا ئێمە بەگرتنە دەستی پێنووسەکەمان دڵگۆڕین و خۆمان چارەنووسی خۆمان دەنووسینەوە. توانای ژنانی گەنج نیشانی کۆمەلگا دەدەین. مەراسیمی خەڵات و ڕێزلێنانی پێشبڕکەی ئەدەبی ژنانی گەنجی ڕاپەڕین لە 1/12/2020 لە کاتژمێردا لە ڕانیا دەست پێ دەکات. هەموو زاراوەکانی کوردی لەخۆ دەگرێت. ئەگەر تەنها بەیەک بەرهەمیش بێت بەشدار بن لەم پێشبڕکەیە. مەرجەکانی بەشداریکردن بەشداربوو پێویستە لەگەڵ بەرهەمەکەی کورتەیەک لە ژیانی خۆی ئامادە بکات بۆ لیژنەی ئامادەکار. پێویستە تا 30/11 بەرهەمەکانیان بگەێنن بەدەستی ئێمە لە ڕێگەی ئەم هەژمارانەوە: فەیسبوک ژنانی گەنجی تێکۆشەر، واتسئاپ 0781 244 98 80، تەلێگرام 0781 244 98 80.